من قەناعەتم بەوە هەیە حکومەتی هەرێمی کوردستان ئەگەر تەوتینیشی نەکردایە بەڵام نەوتەکەی و لەگەڵ داهاتی ناونەوتەکەیە بڵێن ڕادستی بەغداد بکردایە حکومەتی ناوەندی چاوپۆشی لە تەوتینەکە ئەکرد و موچەکەی بە تەواوەتی ئەنارد بەڵام ئێستا ئەبینین کە لەم مەرجانەی دوایە تەوتینیشی کردو بە مەرجێک چونکە وتوێتی یعنی سەر لەوێ دەنگێک بەرز بۆتەوە هەرچەندە یعنی ئێمە ئیشتراک ناکەین لە نەوتەکە بەڵام هەندێک دەنگ لە ناو کەناڵە عەرەبەکانە بەرز بۆتەوە کە زۆر متعاطفن بەرامبەر بە شعبی کوردی لەبەرەوەی شعبی کوردی موچە وەرناگرێ لە ڕاستیدا یعنی ئێمە لە کاتێکە حکومەتی هەرێم گرفتی هەیە لەگەڵ حکومەتی ناوەندا بەڵام کاتێک ئەم کار بەدەستانە یەکتری ئەبینن فەرشی سوور بۆ یەکتری ڕاخەن دەست لە ملانی یەکتریەکەن ئەوەی کە زەرەمەند دەبێت تەنها موچەخۆرانە من حەزەکەم لێرە ینی وەکو مەسلێکی ئەوە هەیە ئەڵێ کابراایك ئەبێت دوو ژنی ئەبێت ژنێکیانی گەنج و ژنێکیانی بە تەمەنە ئەچێ بۆ لای ژنە پیرەکەی ئەو مووە ڕەشەکانی بۆ هەڵەکێشە ئەچێ بۆ لای ژنە گەنجەکەی مووە سپیەکانی بۆ هەڵەکێشێ سەیرەکەن کابراکە ڕیش و سمڵی پێوە نەماوە کاتێک کە لێی ئەپرسن ژنێکیانی ناوی حانەیە ژنەکەی تری ناوی مانەیە ئەویش ئەڵێ بێن حانە و مانە زەعات لە حانە ئەڵێ لە بینی حانە و مانە لە حی من تیا چووە لە ڕاستیا ئێمەش لە بینی ئەم گرفتە دروستکراوەی لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و بڵێن حکومەتی فیدراڵا هەیە موچەخۆران زەرەرمەند.